گۆرانیبێژ و موزیکزان و هونەرمەند شوان قەرەداغی لە ئەکاونتی تایبەتی خۆی لە ئینستاگرام مژدەی بڵاوبوونەوەی یەکێک لە بەرهەمەکانی خۆی داتە هەوادارانی بە ناوی ماڵئاوایی بڵاوەکاتەوە. بێگومان قسەی زیاتر لەسەر ئەم ڤیدیۆ کلیپاکەم کاک شوان لە ڕێگەی تەلەفۆنەوە لەگەڵ منە کاک شوان ئەگەر گوێت لە منە سڵاوت لێبێ و ئەم کاتت باش. سڵاو و ڕێز و حورمەت بۆ جەنابت کوردە خان سڵاو و ڕێز بۆ سپاس سەرجەم بۆ تۆ. بینەرانتان قوربان. سپاس بۆ تۆ کاک شوان ئەگەر باسێکم لە بەرهەمی ماڵئاوایی بۆ بکەی ڤیدیۆ کلیپی ماڵئاوایی لە کەیەوە سەرقاڵی ئامادەکردنی ئەم بەرهەمەی و بەرهەمەکەت بڵاو کراوەتەوە یان جارێ بڵاو نەکراوەتەوە؟ بەڵێ گۆرانی ماڵئاوایی یەکێکە لە گۆرانیە هەرە تایبەتەکان لە ساڵی پار من ئاوازەکەیم لە کاتی کەرەنتینەکەیا دانا بەڕاستی و لەو ساڵەشەوە هەتا ئێستا من لە پڕۆژەی ئەوەیام کە بتوانم کلیپێکی جوانی بۆ بکەم کە شایانی ئەو ئاوازە و ئەو شعرە بێت هۆنراوەکەی کاکە مازیار فایەقە ئاوازەکەی خۆمە، دابەشکردنی میوزیکەکەی کاک شاد میرنامۆیە کە لە وڵاتی سوید میکس و ماسترینی بۆ کراوە، تۆمارکردنی گۆرانیەکە لە تارانی پایتەختی وڵاتی ئێران کراوە. من دوو هەفتە لەمەوپێش سەفەرێکی وڵاتی ئێرانم کرد بۆ ئەوەی کە هەر لۆکەیشنم لەوێ دیاری کردبوو بۆ کارە هونەریەکە کاری کاری کلیپەکەی بکەم، کاری کلیپەکەمان سوپاس بۆ خوا بە سەرکەوتوویی کردووە. ئێستا لە دوایەمین قۆناغی مۆنتاژکردنی کلیپەکەیاین، هیوادارم لە چەند هەفتەی داهاتووە بتوانین کارەکە پەخش بکەین و پێشکەشی ئێوەی خۆشەویست و سەرجەم کۆمەڵانی خەڵکی کوردستان و سەرجەم هونەرمەندان و هونەردۆستان بکەین. زۆر باشە. تۆ یەکێکیت لەو هونەرمەندانەی کە زۆر بایەخ بە کارە فۆلکلۆرەکان ئەدەیت. ئەم بەرهەمەت شێوازەکەی یاخود ستایلەکەی چۆنە؟ بەڵێ. هەڵبەت من بە جیا لەوەی کە زۆر گرنگی بە کاری فۆلکلۆری ئەیەم و بە بەشێ لە ژیانی هونەری خۆم ێزانم و بە بەشێ لە سەرکەوتنی خۆم لە کارە هونەریەکان مێزانم لە پاڵ ئەوەیە پێویستەکە ئێمە بۆ نەوەی ئێستا بۆ جیلی ئێستا بۆ خەڵکانێک کە حەزیان بە تازەگەری و بە نوێگەریە گۆرانی تر تۆمار بکەین کە ئاوازی نوێ بێت کە جیاوازتر لە کاری فۆلکلۆری کار بکەین بەڵام بە هەمان شێواز و بە هەمان نەفەس و بە هەمان گڕوتینی کاری فۆلکلۆری بەڵام ئەم کارم پۆپ کلاسیکە ڕاستی لە ستایلەکە ستایلێکی پۆپ کلاسیکە دوور نییە لە کاری فۆلکلۆرەوە بەڵام توانیومە ئەمجارە تۆزە تازەگەریتر تازەگەراتر کار بکەم نوێگەرانە کار بکەم بۆ ئەوەی کە تەنیا لەسەر یەک تۆنی کارکردن نەڕۆم بتوانم گۆڕانکاری بکەم هەم بۆ ستایلی دەنگم هەم بۆ ئەوەی کە شتی نوێتر پێشکەشی ئەو جەماوەرە خۆشەویستە زۆر باشە هیچ چیرۆکێک هەیە لە پشتی ئەم بەرهەمەی تۆوە؟ ڕاستی هیچ چیرۆکێک نییە تەنیا ئەوە نەبێت کە کاک مازیاری خۆشەویست سڵاو ڕێزم هەیە بۆی هۆنراوەکی زۆر جوانم بینی یەکێ لە هۆنراوەکانی بوو حەزم کرد ئاوازی بۆ دانێم و سپاس بۆخوا ئاوازەکەمان بە جوانی داناوە کاری ترم هەیە کە بڵێن چیرۆکی لە پشتەوەی کاری فۆلکلۆرە انشاءله ئەگەر دەرفەت هەبێ و ژیان ڕێگا بات و بتوانین بەردەوام بین ئەوەش ئینشاڵا کلیپەکەین و ئەو کاتە چیرۆکەکەی شیتان بۆ گێڕمەوە کە بەڕاستی زۆر کاریگەرە. زۆر باشە دەستەکانت خۆش بێ سوپاس بۆ تۆ بەڵام پێم خۆش بوو پرسیاری یەک شت بکەم بۆچی هەموو جارێک کە لە هونەرمەندە کوردەکان ئەپرسین زۆر زۆر با بڵێین ستایشی موزیکزانەکانی خۆمان ئەکەن و هەروەها باس لە توانای ئەو کەساناکەن کە لە پشتی ڤیدیۆ کلیپەکانەوەن یان لە پشتی بەرهەمێنانی کارەکانیانەوەن بەڵام هەموو کاتێکیش یان زۆربەی کات زۆرێک لە هونەرمەندەکان بۆ تەواوکردنی کارەکانیان ڕوو لە دەرەوەی کوردستانەکەن. قسەکەت زۆر جوانە من زۆرم بەدڵە ئەو پرسیارە ڕاستی من وەکو خۆم هەموو جارێ هانی هونەرمەندانی خۆمانم ماوە کە کارەکانیان لە کوردستان بکەن هەم لە ڕووی تۆمارکردنی میوزیکەوە هەم لە ڕووی لۆکەیشنەوە چونکە ئێمە بەڕاستی لەم کوردستانە لۆکەیشنی جوانمان هەیە بەڵام ئەم کارە بە تایبەت چونکە لە وڵاتی ئێران کراوە چونکە مۆسیقاکەی مۆسیقایەکی جیاوازترە ستایلەکەی ستایلێکی زۆر جیاوازترە حەزم کرد لۆکەیشنەکە بگۆڕم حەزم کرد چاوی بینەری کورد بە کۆمەڵێ لۆکەیشنی تر بەس کۆمەڵێ شوێنی تر. شاد بێت کە لەگەڵ ئەم کلیپە لەگەڵ ئەم گۆرانی منا یەکەگرێتەوە من ئەمتوانی لە کوردستانی خۆمانە ئەم کارە بکەم بەڵام بەڕاستی حەزم کرد شتێکی تۆزێ جیاوازتر بکەم هەتا ئێستاش ئەمە وابزانم جاری دووەمە من سەفەری وڵاتی ئێران بکەم بۆ کاری هونەری یەکیشان ئەوە بوو گۆرانیی دادە فەتانی وەلیدیم نوێ کردەوە لە شاری سنەی خۆشەویست کە بەڕاستی شایانی ئەوە بووم شاری سنە ئەو کارە بکەم ئەمەش جاری دووەمە کە کارێکی وا لە وڵاتی ئێران بکەم چونکە هەم مۆزیکزانەکانی ئەو وڵاتە کارەکەیان کردووە هەم حەزم کرد location ەکە بگۆڕم location ێ بێ کە چاوی بینەری خۆمان پێی ئاشنا بێت. بەڵێ دەستەکانت خۆش بێ هونەرمەند شوان قەرەداغی سوپاس کە لە ڕێی تەلەفۆنەوە لەگەڵم بووی زۆر سوپاس.